پێکهێنانی هێزێکی 30,000 کەسی لە ڕۆژاوای کوردستان بۆ پاراستنی سنووری سوریا و تورکیا لەلایەن ئەمریکا و سەرپەرشتی هێزەکانی سوریای دیموکرات کە شەڕوانانی کورد ڕۆڵێکی کاریان هەیە تێیدا نیگەرانی لای تورکیا دروست کردووە. پارتەکانی ناو پەرلەمانی تورکیا با توندی دانی بڕیارەکەی ئەمریکا دەکەن. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی پارتی دادوگەشەپێدانی دەسەڵاتدار لە کۆبنەوەی فراکسیۆنی پارتەکەی لە پەرلەمانی تورکیا وتارێکی پێشکەش کرد و ڕایگەیاند لە نزیکترین کاتدا لە مەنبەج و ئیدلیبەوە ئۆپراسیۆن بۆ سەر عەفرین دەست پێدەکەن و گروپە چەکدارەکانی ئۆپۆزسیۆنی سووریاش بەشداری تێدا دەکەن. ئەردۆغان ڕووی لە ئەمریکا کرد و وتی لە دووری زیاتر لە 12,000 کیلۆمەترەوە دێت و سوپایەک دروست دەکات بۆ دروستکردنی مەترسی لەسەر تورکیا. ئەمە چ جۆرە هاوپەیمانیەکە؟ پاراستنی کام سنوور؟ من گلەییم لە ناتۆش هەیە، هاوپەیمانیەتی ناتۆ. ئێوە ناچارن هەڵوێستان هەبێت. دژی ئەوانەی سنووری ئەندامەکانتان دەخەنە مەترسیەوە و پێشێلی دەکەن و ئێوە تا ئێستا چ هەڵوێستێکتان هەبووە؟ پارتە ئۆپۆزسیۆنەکانی تورکیاش لە کۆبوونەوەی فراکسیۆنەکانیان لە پەرلەمانی تورکیا بە وتاری جیاواز ئیدانەی بڕیارەکەی ئەمریکا دەکەن لەبارەی دروستکردنی ئەو سوپایە. کەمال کلیشداروغڵو سەرۆکی جاپە هۆشداریدایە ئەمریکا لەبارەی چەکدارکردنی یاپەگەو دەڵێت نردنی هەر چەکێک بۆ ئەو ڕێکخراوە دەبێتە هۆکاری فرمێسک بۆ تورکیا و خوێنڕشتن و شەڕ لە وڵاتەدا. پارتی بزوتنەوەی نەتەوەپەرستیش مەهەپە گومانی لە دۆست و هاوپەیمانی ئەمریکا هەیە بۆ تورکیا. بە وتەی دەوڵەت باخچەلی سەرۆکی مەهەپە ئەمریکا لەلایەک خۆی وەک دۆست پیشان دەدات و لەلایەک وەک دوو پشک بە تورکیاوە دەدات. ڕای مەهەپە لەبارەی یەپەگا تونتر دەردەکەوێت و ئاماژە بۆ دەکات سەر ڕای هۆشداریەکان ئەمریکا بەردەوامە لە نردنی چەک بۆ یەپەگە و بەنامەردی وەسفی کرد. ڕاشیدەگەیەنێت ئەمریکا بە شێوەیەکی جیاواز عاشقی یەپەگە بووە. هێزەکانی سوریای دیموکرات کێن؟ بەلای تورکیاوە باڵێکن لە پەکەکە. کەواتە چۆن ئەمریکا دەچێتە ناو یاریەکەوە کە بیەوێت بەرامبەر تورکیا بواستێت؟ بەڵام پێویستە بزانێت کە باجی ئەم کارەی زۆر گران دەبێت. پارتی دیموکراتی گەلان هەدەپەش پێچەوانەی پارتەکانی تری ناو پەرلەمانی تورکیا دەڕوانێتە هەنگاوەکەی ئەمریکا و لە بەیانامەیەکدا ڕایگەیاند هەڕەشەکانی ئەردۆغان لە عەفرین بۆ شاردنەوەی ئەو فشارانەیە کە لەسەر حکوومەتی ئاکەپە دروست بووە و بەڕای هەدەپە چوونی تورکیا بۆ عەفرین باجی گەورەی لێدەکەوێتەوە.